با یادی نو سالی کوچی دوای یەکێک لە نووسەر و یەکێک لە کەسایەتی هەرەدارەکانی نێون دنیای ئەدەبیاتی کوردی نووسەری گەورەی کورد شێرکۆبێکەس دەست پێکەم کە ئەمڕۆ نۆ ساڵ تێپەڕە بێت بەسەر کۆچی دوای ئەو نووسەرە دیارێکێکە لە نووسەرە هەرەدیارەکان و خاوەنی چەندین قەسیدە و چەندین شاعری زۆر جوان و تایبەتەوە یەکێکە لەو کەسایەتیانەی کە بگومان توانیوێتی کە نوێگەرێکی تەواو لە نێو شاعری کوردیا بکات ئەمڕۆ بۆ بۆنێوە چەندین چالاکی لە بەشێک لە شوێنە جیاوازەکانی شاری سلێمانیە بەڕێواچێت و یەکێک لەو بابەتانەش کە هەموو ساڵە گرنگی پێدێت چوونە سەرگۆڕی شاعیر شێرکۆبێکەسەوە و کۆمەڵە کەسایەتی دیاریش بگومان بەبەردەوامی بەشدارە بن. هاوکارمان ڕێناز لە ئێستا لە نێو پارکی ئازادی ڕاستەوخۆ لە شاری سلێمانی لەگەڵمانە. ڕێناز گیان سڵاو لێ بم کاتت باش بێ گەر گوێبیستی منی پێمان بڵێیت ئەمڕۆ چۆن مەراسیمەکە بەڕێواچێت لە سەرگۆڕی نووسەر و شاعری گەورەی کورد. ئەم کاتتان باش. خۆشحاڵم لە بڕگەیەکی نوێی پرۆگرامی کورسات مەگەزینەوە لەگەڵ ئەوەی ئەزیز دەبین. من ئەمڕۆ لە سەر مەزاری شاعری گەورەی کورد مامۆستا شێرکۆبێکەسم. نۆ ساڵ لەمەوبەر لە ڕۆژێکی وەکو ئەمڕۆدا شاعری گەورەی کورد مامۆستا شێرکۆبێکەس کۆچی دوایی کرد. هەر بۆیە ئەمڕۆش کۆمەڵێک ڕێوڕسم و مەراسیمی تایبەت بەم یادە تەرخان کراون. ئەمڕۆ لە مەزاری شاعری گەورەی کورد شێرکۆبێکەسین ئێمە کۆمەڵێک لە نووسەران و ڕووناکبیران و ڕۆشنبیران و وا هەروەها هەموو کەسایەتیە دیارەکانی شاری سلێمانی و دەوروبەر و شاری سلێمانیش ئەمڕۆ لێرە ئامادەیان هەیە بۆ بەرزڕاکردنی ئەم یادە پیرۆزەی شاعری گەورەی کورد مامۆستا شێرکۆبێکەس. وەک دەزانین شێرکۆبێکەس یەکێک بوو لەو شاعرە گەورانەی کە لە تەمەنی 17 ساڵیەوە دەستی بە نووسینی شعر کردووە و هەروەها جێدەستێکی زۆری لە بواری ئەدەبیاتی کوردیدا دیارە. لەگەڵ هەموو ئەمانەشا شاعیر شێرکۆبێکەس لەو تەمەنە مناڵەوە دەستی پێکردووە و هۆکارێکی سەرەکی بوو بۆ گۆڕانکاری لە شعردا و هەروەها شعری نوێدا. من کۆمەڵێک میوان مەبێ لێرە و هەروەها کۆمەڵێک کەسایەتی هەن کە گفتوگۆیان لەگەڵەکەم سەبارەت بەم بەڕێوەچوونی ئەم یادە و ئەمڕۆ ڕسمەی کە ئەمڕۆ لە مەزاری شەهیدان لە مەزاری ببوورن مامۆستای گەورەی کورد مامۆستا شێرکۆبێکەس ساز دەکرێت. ئەمڕۆ چەند میوانێک مەبێ ئەگەر کاکی وا قادر ئەرگ پێشەو بێتە ئێرە سوپاس یەکەم. سڵاو لێ بە کاکی وا، ئەم کاتەوە باش بێت. زۆر سوپاس، فەزۆتۆ. زۆر سوپاس بۆ بەڕێزە. پێم خۆشە بزانم ئەمڕۆ لەم یادە مەزنەیە نۆ ساڵ لەمەو پێش شاعری گەورەی کورد کۆچی دوای کرد. چی و هەیە بۆ ئەم ڕۆژە؟ من یەکێک بووم لە کەسە نزیکەکانی کاک شێرکۆ لەبەرەوەی پێکەوە لە دەستگای چاپبەخشی سەردەم کارمانە کرد. ئەمڕۆ ئەگەر بگەڕێمەوە بۆ نۆ ساڵی ڕابردوو، یەکێک بوو لە ڕۆژە زۆر ناخۆش و تاریکەکان بۆ هەمومان کە هەستمان کرد. یەکێ لە شاعرە مەزنەکانمان لە دەستداوە کە هەرگیز ناتوانێت دووبارە بێتەوە و هەموو ساڵانەوە و ساتانی کە لەگەڵ کاک شێرکۆ کارمانە کرد و پێکەوە بووین و من هەر خۆشم وەک شاعیرێک کە لەگەڵ کاک شێرکۆیان زۆر جار گفتوگۆ و قسەمان کردووە. من بۆ خۆم زۆر خۆم بە قەرزداری کاک شێرکۆ زانم. لەبەرەوەی جیلی من نەمانەتوانی شاعیر بین ئەگەر بەهاتایە بەناو ماڵ ئاڵتوونەکەی شاری شێرکۆبێکەس هاتێنەپەڕینایە. شێرکۆبێکەس لە چاو هەموو نووسەر و هاوڕەکانی تریا توانی لە هەموو قۆناغێکی ژیانە هەم لە ڕووی زمان، هەم لە ڕووی تەکنیک، هەم لە ڕووی خیاڵەوە خۆی تازە بکاتەوە، جیاواز بێت لە هەموو شاعر هاوڕەکانی تری. بۆ تاکە شاعریش بوو کە هەموو ئەو دایەنان و جوانانی کە لە ناو شاری شاعران و لە ناو گەنجانایی بینی ئەوەی شێگولەوانی کە زۆر پاڵپشتی کردی. من بۆ خۆم قەرزدارباری کاک شێرکۆم لە ڕووی هاوڕێتیەوە، لە ڕووی زمانەوە، لە ڕووی ئەدەبیاتەوە، لە ڕووی هەموو مانایانی کە ئەو لە شاری کوردیا دروستی کرد و قەرزداری هەموو ئەو سەرچڵیانەی ئەوم بۆ بینینی دنیای شاری و ئەو توانە گەورەی کە ئەیتوانی لە هەموو بۆنەیەکە قسەی خۆی هەبێ و ڕەخنەی خۆی هەبێ و بێ منەت بێ لە دەسەڵات لە هەموو واستەکان. زۆر باشە. پێم خۆشە بزانم بۆچی کورد لە دوای نەمانی شاعری گەورەی کورد شێرکۆبێکەس نەیتوانی شێرکۆبێکەسێکی تر دروست بکاتەوە. شاعری داهێنەرەکانم شتاقانن، چۆن ناتوانین نالێکی کە دروست بێ، مەحوەیەک کە دروست بێ، ناتوانین شێرکۆبێکەسی کەش دروست بێ. بێگومان داهێنەری تر دێن و ڕۆن. کاک شێرکۆ یەکێک بوو لەو داهێنەرانی کە نمونەی نییە. بۆ نمونە هەموو کاتێک کە کورد تووشی کارەسات و تراژدیا گەورەکانە بێ، ئێمە لەو ساتانەیە بیری کاک شێرکۆکی. ئەگەر کاک شێرکۆ لە ژیاندا مایە، ئێستا دەنا دنیایەک شاری داهێنەرانە و نازداری بۆ هەموو کارەساتانە نووسی، بۆ کچانە نووسی کە
داعش گرتنی و فروشتنی بۆ هەموو سوتانی نیشتیمانی نوسی بە سوتما کردنی و بۆ هەموو بۆنانە لەبەرەوە لەو ساتانیا زیاتر ئێمە بیری کاشتر کۆکین و هاتنی ئەم خەڵکە زۆر و دەبدۆستەش بۆ سەرگۆڕەکەی بەدیهێنانی بەشێکی ئەو وەسێتەی خۆیەتی کاڵێ بە جلی ئاڵوواڵاوە وەرنە سەرگۆڕەکەم وەرن گوێ لە گۆرانی وگرێن گۆرانی بڵێن داوا لە کش و کوڕ عاشقەکانەکە بێنە سەر گۆڕەکەی ئەمانە هەمووی جێی دڵخۆشییەوە کاکشێکۆ سەرمایەکی بێندازە ئەوەندە گەورە و مەزنە دەیان ساڵی تریش لەسەر شاری ئەو لەسەر خەیاڵی ئەو لەسەر زمانی ئەو قسەکرێت زۆر باشە باس لە وەسیەتنامەکەی مامۆستا شێرکۆبێ کەس کرد بێگومان بەشێکی جێبەجێ کراوە بەشێک لە وەسیەتنامەکەش تا ئێستا جێبەجێ نەکراوە ئێوە وەکو کەسانی نزیک وەکو هاوڕێی دێرینی ئەو پێتان وایە کە کارکراوە بۆ ئەوی کە بەتەواوەتی وەسیەتنامەکە جێبەجێ بکرێ بۆ نە کتێبخانەیەک لێرە دروست بکرێت یاخود وەکو کافتریایەکی لێ بکرێت ئێرە خەڵک بێتە ئێرە و هەر وەکو خۆی ئاماژەی پێکرد بوو کە کوڕان و کچانی شار بێن لێرە دابنیشن بەداخەوە بە پێی پێویست نەخێر کارەکان نەکراوە ئێمە وەکو دەستگای سەردەم زۆر جارجەختمان لەسەر دروستکردنی و شتانە کردوێتەوە بەس سنووری دارایی دەستگاکە ناتوانێت هەموو کارانە بکە و ئەمە پەیوەندی بە دەستگای سەردەمەوە نییە شەکۆبێکەس بەس تەنها سەر بە دەستگای سەردەم نییە شەکۆبێکەزی هەمووانە ئەو لاانەی کابوو ئەو کارە بکەنەوێ ئەوان بیکە ڕاستە ڕێگە نتوانم وەڵامی و پرسیارانە بدەمەوە وەڵامێکێک لەو کارانەی کە من بۆ خۆم وەکوەیەکێک لەندامانی ئەنجومەنی سەردەم کە زۆر جەختم لەسەر ئەو کردو و زۆرش کارم لەسەر ئەو کرد بووکە خەڵاتەکەی کاکشێر کۆ ساڵانە بدرێت بێکێ لە داهێنەرەکان وەک لە وەسێتەکە دانراوە بەڵامۆش بەهۆی باری خراپی ئابووریەوە نەماتوانی بەردەوام بین تەنها یەک ساڵ توانیمان خەڵاتەکە بەخشین بە بەختیارعەلی دوای ئەوە نەماتوانی ڕاستیە ئێستا لە هەوڵی زیندووکردنەوەی ئەو خەڵاتەیان چکو ئێمە میلەتێکین خاوەنی کولتورێکی دەوڵەمەنین خاوەنی دیرۆکێکی گەورەی و تەنها میلەتی گەورەی سەرم زەمینەین کە پرسیاری گرنگمانەوەی کە خاوەنی دەوڵەت بین پێویستمان بە خەڵاتێکە بۆ ناساندنی داهێنەرە گەورەکانی خۆمان کاکشێرکۆ بۆ نمونەیەکێکە لەو شاعرانەی لە دەرەوەی کوردستان تەنها شاعرە کە بە شیشێری بەرەکەوێ بۆ ناساندن و بۆ نمایشکردنی شاری کوردی لەبەرەوەی هەموو کاتکاچی تا وڵاتێکی دەرەوەی کوردستان کە باز ئەدەبی کوردیە کرێ یەکەم ناوکە دێت ناوی شێرکۆبێ کەسە بۆیە زۆر گرنگە هەموو شتانی کە لە وەسێتەکە وتوێت یەموو داوانی کە کردوێتی هیوادارم و لایەنانی کە بەرپرسن بیکەن زۆر سپاس بۆ تۆ ئێمە زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمان ئامادە بووی دەست چاوت خۆش بێت زۆر سپاس بەڵێ دەروون ئەگەر ڕێمەوە لای تۆ هەروەک ئەزانی ئەگەر گوێتان لە گوێبیستی ئێرە بێ بەشێکی زۆر لە چالاکی هونەریش لێرە ئەمڕۆ ساس کراوە وهەروەها پێشنگایەک لێرە هەیە کە دەبینین کۆمەڵێک لە خەڵگاتون بۆ بینینی ئەو وێنە کاریکاتێریانەی کە لەلایەن یەکێک لە چۆن بڵێن شێوە کارەکانەوە ساس کراوە کۆمەڵی گۆرانی و میوزیکی تایبەت بە میادە ئەمڕۆ لێرە پێشکەش کران من گفتوگۆی زیاترەکەم لەبارەی ئەم یادە وەروە شێوازی بەڕێوە چوونەکە میوانێکی تر مەبێ ئەگەر ئەرک کێشە و بێتە ئێرەوە سڵاوە لێ بێ ئەم کاتە و باش کاکە هەڤاڵ کوێستانی نووسەر سڵاوە لێ بێ ئەم کاتەوە باش بەرینەکە چاوم نابینێ ڕاستەکەی لەبەر ئینارەکە مشکلی بۆ دروستە بێت کێشە نیە من ئێمە ئێرەوە سڵاوە لێ بێ ئەم کاتەوە باش پێم خۆشە سڵاوتان لێ بێ دەستان خۆش بێ بۆ کەبەرکردنی ئەم مەراسیمە زۆر سپاس بۆ بەڕێستان پێم خۆشە باسێک لە ناوەڕۆکی ئەو کتێبە بکەن کە ئەمڕۆ بڵاوتان کردەوە لێ ئەم کتێبە دیدارێک کە لەگەڵ شێرکۆبێ کەس دیدارەکە مێژووی ئەنجامداری دەگەڕێتەوە بۆ ساڵی 1985 ئەو کاتەم دیدارەمان سازداوە کە من و شێرکۆبێ کەس گۆماوەی چەند مانگێک لە یەک ژووری بچکۆلە دابێکەوە دەژیاین دیدارەکە تایبەتە بە کۆمەڵێ پرسیار گفتوگۆیەکی دوور و درێژە لەسەر بەرهەمە شاریەکانی لەسەر ژیانی تایبەتی خۆی لەسەر کاری سیاسی هەڵوێستی سیاسی لەسەر دیدی ئەو بۆ شێعر بۆ ئەدەبیات بە عام بۆ چیرۆک و شێعر بە تایبەتی
لەگەڵ ئەم دیدارە دوور و درێژەشدا پێشەچێکی تێدایە کە ئەو بە پێنووسی خۆی نووسراوە باز لە ژیانی خۆی لە ئەزموی شعری ئەزموی ژیانی ئەزموی کەسی ئەزموی سیاسی خۆی دەکات. ئیتر بەیەکەوە بووە بە کتێبەکە پێی دەوترێ ڕوبەڕوو لە سێبەری چادا. زۆر باشە، چەند ساڵە خەریکی بنیادنان و دروستکردنی ناوەڕۆکی ئەم کتێبیت؟ نام کتێبە هەرو کاتە کە بەیەکەوە بین لە ساڵی 1995 لە مقەڕی ڕادیۆ بووین بەیەکەوە لە ماوەی ئەو چەند مانگەی کە بەیەکەوە بووین پرسیارەکانم کردووە ئەو وەڵامەکانی داوەتەوە ئەگەر شتێک پێویستی بە بە دووادا چوون یا بە گفتوگۆی زیاتر بووبێ گەڕاومەتەوە بۆ لای بۆ ئەوەی جارێکتر پرسیاری لێ بکەم یا بۆ ئەوەی ڕوونکردنەوە لەسەر و پرسیاری تری بدات. یعنی ماوەی ئەتوانم بڵێم دوو بۆ سێ مانگی خایندووە هەمووی. بەڵام کتێبەکە و کاتێک کە چاپ کرا لەبەرەوەی لە شاخ چاپمان کردووە بە دامو دەستگای شاخیش لە ڕووی کوالەتیەوە کوالەتێکی باش نەبوو، ئەمە کێشەیەک بوو. کێشەیەکی تریش بە ژمارەیەکی زۆر کەم چاپ کرا. کێشەیەکی تریشەوە بوو کە ناتوانراوە بگەیەندرێتەوە ناو شارەکان و خوێنەری شار بێبەش بووە لە خوێندنەوەی ئەم کتێبە. بۆیە بە پێویستمان زانی بۆ ئەم کتێبە وەکو ڕاستە کتێبەکە لە کۆندا ئامادەکراوە، بەڵام لەبەرەوەی بڵاو نەکراوەتەوە لە کوردستانە بۆی بە پێویستمان زانی دووبارە چاپی بکەینەوە و بیخەینە بەردەستی خوێنەران. باشە، چەند ژمارەتان لێ چاپ کردووە؟ ئەم چاپەی 1000 دانەمان لێ چاپ کردووە. وەکو هەدیەک لێرە بڵاوتان کردەوە و بەخشیتانیان بەس لێرە نەبوو لە شوێنانی تریش بڵاو کراوەتەوە. دەستگای پەخش و چاپی سەردەم کتێبەکان چاپ کردووە. ڕاستە کتێبەکە هی منە، بەڵام ئەوان ئەرکید لە چاپدانیان گرتووە تا ئەستۆ. بۆیە کتێبەکە خاوەنداریەتەکە ئەگەڕێتەوە بۆ ئەوان. ئەوان وابزانم بە نرخی 5000 دینار بۆ دانەیە گەی فرۆشن، بەڵام ئەو ژمارەی داویانە بەخۆم وەکو بەشی من لە کتێبەکە من ئەوە ناموی بە دیاری دەدەم بە خەڵک. زۆر باشە، دەستەکان خۆش بێ و هەر سەرکەوتوو. زۆر سپاس، سپاس بۆ ئێوە، سپاس. زۆر سپاس بۆ بەڕێزیشتان. دەروون لەگەڵ تۆ بەردەوامە بم. من ئەمڕۆ لێرە بێگومان پێشنگایەکیش ساز کراوە. ئەم پێشنگایی کە لێرە ساز کراوە کۆمەڵێک وێنەی شاعری گەورەی کورد مامۆستا شێرکۆبێکەسا، کە من پێم خۆشە زیاتر لەگەڵ شێوەکارەکەی گفتوگۆ بکەین و زانیاری زیاترمان باتێ لەسەر ناوەڕۆکی ئەو پێشنگایی کە ئەمڕۆ لێرە نمایش کرا بوو. ئەگەر ئەرک پێشیت و بیتە ئێرە زۆر سپاس دەکەین. سڵاوە لێ بێوم کاتەوە باش. سڵاوە کاتی ئێوەش باش بێ. زۆر سپاس بۆ تۆ. ئەمڕۆ لێرە پێشنگایەکی شێوەکاریتان نمایش کردبوو. پێم خۆشە باسێک لە ناوەڕۆکی ئەو تۆبلۆیانە بکەیت کە ئەمڕۆ لێرە نمایشتان کردبوو. بەڵێ، زۆر سپاس بۆ ئامۆتتان. من دوو دێرم هەیە لەسەر مامۆسا و ئیشتەکانیشم لەمەوە سەرچاوەی کردووە کە مامۆسا بۆ خۆی فەرهەنگێکی گەورە بۆ میلەتەکەمان. بەڵێم تۆ هەناسە و ترپەی دڵ و هەموو جەستەت کرد بە وشە جێگات سەوزە هەوری خەیاڵ لە نێومانداایی بۆ هەمیشە. سپاس. بەنسبەت ئیشەکانی منەوانێ من سێ ئیشم لەسەر مامۆستا کردووە. هەوڵم داوە لە ڕێگەی ئیشەکانەوانێ هەموو جوانەکانی مامۆستا نیشان بدەم ئەو سێ ئیشە لەسەر خۆی بووە. باقی ئیشەکانی تریش ئەوانەی کە هەمیشە مامۆستا پێوەی سەرقاڵ بووە لە قسەکردن و شیعر لەسەر ئەنفال و لەسەر هەڵەبجە و لەسەر عشق و لەسەر ئەوین و لەسەر دەسەڵات و لەسەر مافی مناڵ و پەروەردەکردن و لەسەر مافی یەکسانی نێوان ژن و پیاو هەوڵم داو لە وێنەکانمان کاریکاتێرەکانمانە ئەوانە نمایش بکەم. زۆر باش. ئەمە یەکەمین جارە ئەم پێشنگا کاریکاتێریە تایبەتەکەی بە شاعیرێک یاخود کەسایەتێکی دیارکە لە ژیان دانەماوە کۆچی دوای کرۆیان پێشتریش کاری لەم شێوازەتان کردووە. من بۆ خۆم ئەمە سێهەمین جارمە لەسەر گۆڵکۆی چەند کەسێکی ئازیز بە خاتری تێکشکانی ئەو کولتورەی کە ئێمە لەسەر گۆڵکۆکان دایمە خەم و ماتەمینی بمانگرێ بە تایبەتی وەکو مامۆسا. ینی داهێنانێکی زۆر زۆر گەورە بووە، هەمومان قەرزداری ئەوین، زەریایەکی گەورەیە لە وشە. ئەبێ لەسەر گۆڵکۆکەوە بڵێن ئێمە هەر درێژە پێتەرین، عشق و ئەوین و خۆشەویستی تۆین، ئێمە لێرە زیندووین. سوپاس بۆ جوانەکانی تۆ. زۆر باشە. ئەوانی کە کاری هونەریەکەن، ئەوانی شێوەکارن و هونەرمەندن، تا چەند گرنگە کەسانی لەم شێوازەیان لەبیر بێ و بەبەردەوامی لە ڕێوڕسم و یادی لەم شێوازەدا بە هونەرەکی خۆیان یادی بکەنەوە؟
بێگومان ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بە قەناعەتی من بە تایبەتی لەسەر گوڵکۆی ئازیزەکانمان. ئێمە ئەمە ئیدامەدانە بە درێژەدانە بە ژیانی ئەوان بۆ جوانیانی کە ئەوان بەدەست ئێمەیان بەخشی. ئەگەر ئێمە درێژە بەوە نین لێرەدا شتەکان کۆتاییە، بەڵام مردنی ئەم مرۆڤانە بە بڕوای من ینی هەرەوەیە ماڵاوەیەکی کاتیە ئەگینە ئەوان بۆ هەمیشە لەناو ئێمانە زیندون و هەمیشە ئێمە پێویستە لە یاد و یادەوەری ئێمە بمێنەوانی و بەڵام ئەمانە حتا جگایەکی تایبەتی وەکو مۆزەخانەیەک من لەگەڵ ئەو ڕام مۆزەخانەیەک بۆ مامۆستا بکرێتەوە کە ئێمە چونکە مامۆستا هەر بەڕاستی مڵکی سلێمانی نەبوو، مڵکی هەموو شارەکانی تر بوو، لە زۆر جارە قسەی لەسەر نەک گەلی کول لەسەر ئینسانیەتیشە بوو. ئەمە مڵکێکی گەوری ئەبێ ئاگاداری بین. زۆر باشە. بێگومان ئەمە ئەمڕۆ کە تۆم پێشنگا شێوەکاری لێرە ساز کرد بوو کۆمەڵێک شێوەکاری تریش لە سەرانسەری جیهانەوە، پێم وابێ پێشنگایەکی کاریکاتێریان کە بۆ کارتۆنی کوردی لە ئەمنە سوورەکە بەڕێوە چوو بوو. پێم خۆشە بزانم ئەم هەوڵە تا چەند بە گرنگە زانی کە شێوەکارانی تریش هاو شێوەی تۆ بتوانن لە شوێنە جیاوازەکان مەرجنیە لەسەر مەزارەکەی بێ لە شوێنەکانی تر پێشنگای لەم شێوازە ساز بکرێت، لە هەر شوێنی کارێکی هونەری بکرێت، لە هەر شوێنێ قسە لەسەر گێڕانەوەی ڕێز و شکۆ بۆ بێ ئینسان شتێکی زۆر چاکە و چالاک کێکی باشە. من ئومێد دەکەم پڕ چالاکی بین بە تایبەتی ئێمە خۆمان بە شاری ڕۆشنبیری ئەزانین چەند خۆشە ئەو چالاکیانە لە هەموو شوێنێ ببیندرێ. من چەند جار پێشنگام کردوتەوە لەناو باخچەکانە، وەکوتم تەنان چوومەتە سەر گوڵکۆکان، ئەکرێ ئەمانە لە قوتابخانەکانە بەڕاستی هەموو شوێنێ پرستەتە هونەر، ینی ئەبێ هیچ ڕێگریەک لە بەردەمیانە بێ دەبەرەوە. ئێستا بە تایبەتی لە باخچەکانە من بۆ بەحاڵی خۆم بە تەمام تا درەنگانێ بمێنم، ئەو کولتورە پشکێنم چێ با تاشەوانێکی درەنگ ئێمە خەڵکێک بێن و ئیشەکانمان ببینن. زۆر باشە، دەستەکانتان خۆش بێ و هەر سەرکەوتوبن و نمونەتان زۆر. زۆر سوپاس بۆ ئێوەش، سوپاس بۆ کورسەت، زۆر سوپاس بۆ بەڕێستان. بەڵێ دەرون وەگەزانن کە هەتاوەکو ئێستاش بەشێکی زۆر لە چالاکیەکانی کە ئەمڕۆ لەسەر مەزاری زۆر بەڕێز و مامۆستای گەورە شێرکۆ بێکەس لێرە بەردەوامیان هەیە. کۆمەڵێک چالاکی زۆر و تایبەت ساز کرا ئێمە بەشێک لەو چالاکیانەی کە ئەمڕۆ لێرە تایبەت بوو بە شاعیری گەورەی کورد مامۆستا شێرکۆ بێکەس بۆ ئەزیزمان گواستەوە. هیوادارم بینەرانیش هەموو ئەو کەسانی کە سەردانی مەزاری مامۆستا شێرکۆ بێکەسیان نەکردووە مەرجنی ئەمڕۆ بێت هەر ڕۆژێکی تر بێ سەردانی ئێرە بکەن و جوانیەکانی وارواها شەعرە جوانەکانی مامۆستا شێرکۆ بێکەس لە یاد نەکەن. دەگەڕێمەوە ستۆدیۆ لایتۆ دەرون چ بابەتێکی تر ماوە پێشکەشمانی بکەیت. بەڵێ ڕەناز، دەستخۆشی بۆ تۆ و بۆ تای ئەو میوانانەی کە لەڕێی مایکی کورسات مەگەزینەوە پەیامی خۆیان لەم ڕۆژەیە نەرد.